مامۆستا تریفە، من ژنێکم، تەمەنێکی ئەوەنەم نییە، حەزم بە ژیانە، حەزم بەوەیە کە خۆش بژیم، حەزم بەوەیە کە بەو جۆرەی کە کەسەکانی تر ئازادن لە ژیانیانە، ئازادن لەوەی کە چ جۆرە ستایلێک بۆ ژیانیان هەڵئەبژێرن، منیش هەر بە هەمان شێوە. بە قەد ئەم تەمەنە کەمەی خۆم کە هەمە، ناڕەحەتی و ئازار و ناخۆشی وا هاتۆتە سەر ڕێم کە لە زۆرێک لە قۆناغەکانی ژیانما بە تایبەتی لە دوای هاوسەرگیریمەوە دووجار بڕیاری خۆکوشتنم ماوە. تەمەنت چەند بوو خاتوون گیان؟ من 35 ساڵم. 35 ساڵ. خاوەنی دوو مناڵم. تەمەن درێژ بن مناڵەکانت. سپاس دەکەم. ئینسان بۆچی زەواج ئەکات؟ جاران دایک و باوکەکان ئەیان وت کە ئەمانەوێت کچەکەم دابمەزرێت، کوڕەکەم ژن بێنێ بۆ ئەوەی کە ژیانێکی خۆشی هەبێ، بۆ ئەوەی کە مرتاح بین. بەڵام ئاسوودە بوون و مرتاح بوونەکەی ئێستا نەماوە. نازانم یعنی لە ژیانی منا باری کردووە ڕۆشتووە، یان پێم وابێت کە هەموو درگاکانم لێ داخراوە. هەر لە سەرەتای هاوسەرگیریەکەتەوە هەر وا بوویت یان دوای چەند ساڵێک کە ئەم حاڵەتە بۆ دروست بوو؟ من کچێک بووم دایکم نەبوو، باوەژنم هەبوو. کێشمەکێشمی و ناڕەحەتی ناو ماڵە باوک ئەمە ئومێدێک بوو بۆی کە من ئەگەر بە هاوسەرگیری دەربچم لەم ژیانە، ژیانێکی ترم بۆ دروست ئەبێت، بە جۆرێک لە جۆرەکان لەم ناڕەحەتی ڕزگارم ئەبێت. بەڵام کاتێک کە هاوسەرگیریم کرد، باری سەرشانی من وەک ژنێک زۆر زۆر قورستر بوو. ئێستا ئیتر من ئەبێت هاوسەنگی ڕابگرم لە بەینی ماڵە باوکە، لە بەینی ماڵەکەی خۆما کە خۆم و مێردەکەمین، لە بەینی ماڵە خەزورانە. ژنێک ئەبێت بە دڵی هەمووان بکات. ژنێک بە دڵی هەمووان نەکات ئەبێتە جێی ڕەخنە، ئەبێتە جێی ئەوەی کە زۆر جار بەربەستی وەهای بۆ دروست بکەن کە وەکو من کە گەیشتۆتە ئەو بارودۆخەی کە بیر لەوە بکاتەوانێ پەنا بەرێ بۆ خۆکوشتن، پەنا بەرێ بۆ خۆکوشتن. یعنی بەڵێ. تەبیعەت نەگونجان، خراپی مێرد، نەگونجان لەگەڵ مێردەکەتە. هەر لە سەرەتاوە؟ نەوەڵا. بە دڵی خۆت نەبوو کە زەواجت کرد، هەر بۆی ڕزگارە بێ لەو ژیانی پێشووترت؟ بێگومان بەڵێ. ناڵم بە دڵی خۆم نەبوو، بەڵام بەڕاستی ئەوەی کە پاڵنەر بوو بۆ من ئەوە بوو کە دەرباز بم. دەرباز بی لە ژیانی ماڵت. نەک ئەوەی کە بمەوێت بە چەند پێوەرێکی زۆر باش ئەو ژیانە دروست بکەم. یعنی مامۆستا تریفە، یەکێک لەو ئەتوانم باسی ئەو حاڵەتە بکەم کە بەسەر بەڵێ، بەڵێ، فەرموو. ڕۆژێک بیرم کردەوانەکەی تر تەواو، ئەمە قۆناخی کۆتاییە من. یعنی وەکو پێم وتیت، یعنی وەکو وی کە دەست کە کێشەکان بۆ دروست ئەەکەن، خەمەکانت بۆ دروست ئەەکەن، کەسیش نییە کە هاوکارت بێت، کەس نییە کە یعنی پشتیوانت بێت. بە جۆرێک لە جۆرەکان ژنێک تەنیایە، ماڵە باوکی پشتی تێ ئەکات، هاوسەرەکەی ئەمە وەکو هەلێک دەستی ئەکەوێت کە تەواو یعنی بێ پشت و پەنایت، کەواتە من دەستکراوەم بۆی کە هەر شتێک، هەرچ غەڵەتێک بەرامبەرت بیکەم، من بە هەموو شێوەیەک بە ئازادانە غەدرت لێ ئەکەم، مەسروفت ناکەم، خراپم لەگەڵت، ناهێڵم بە حەز و خۆزگەکان بگەی، نایەڵم ئەو شتە بکەیت. گەیشتمە ئەو قەناعەتەی کە ئیتر کۆتایی بە ژیانم بێنم. مناڵەکانم خەواند، مناڵەکانم بچووکن، خەواند من. ئیتر بیرم لەوە کردەوانێ خوا حافیزیم لێ کردن، بە کۆڵێک گریانەوە وتم ئەڕۆم، ئیتر ئەچم خۆم ئەخەمە بەر سیارەیەک، چوسانم شتێک لە شوێنێکی بەرزەوە خۆمە خەمە خوارەوە، هیچ دەرفەتێکی مانەوە نەمێنێت. یعنی دوای گریانێکی زۆر زۆر بەسەر مناڵەکانما هەستام چوون، ویستم درگاکە بکەمەوە. بەڵام مناڵە بچووکەکەم لە دواوە دەستی گرتم جلەکانی گرتم وتی دایکە بۆ کوێ ڕۆی؟ وتم نا گوڵەکەم بۆ هیچ شوێنێک ناڕۆم بەچێت ناهێڵم. زۆری و قورسایی ئەوەی کەوا ئەکا لەسەر شانی ژنێک زۆر زۆر قورس بێت بەڵام ئەلەوێکانیان خوای گەورە مناڵەکەمی وەکو فریشتە ئاسایە گەڕاندەوە ئەو کەسانی کە ئەگەنە ئەو قەناعەتی کە خۆیان بکوژن ئەو لەحەزە ساتە کە ئەیانەوێت خۆیان بکوژن پێویستیان بە یەک دەستی میهرەبان هەیە پێویستیان بە یەک وشەی پڕ لە خۆشەویستی و مەحەبەت هەیە بیانگێڕێتەوە. بڕوام پێ بکەن ئەو ژنانەی کە خۆیان کوشت، ئەو ژیانی ئەو ژنانەی کە ئێستا لە ژیانا نەمان، ئەو لەحزەیە کەسێکیان لا نەبووە، زۆر تەنیا بوون، زۆر تەنیا بوون. بەڵام من مناڵەکەم وەکو فریشتەیەک هات لە دوامەوە گرتمی. وتی دایکە بۆ کوێ ئەڕۆیت؟ ئەخر کێ دڵی یەنێت مناڵەکەی بەجێ بێڵێ لە دنیایەکی تەنگ و تاریکە کێ دڵی ئەهێن؟ ئەمە کوی ژیانی منە جارێکی تریش هەر بە هەمان شێوە هەر بیرم کردەوانە کە خۆم سووتێنم بەڵام سپاس بۆ خوا لەبەروی من کەسێکی پابند بە دینم کەسێکم کە ئەزانم دنیایەکی تر هەیە بەڵام ئەخر تریفە خان ئەخر من سەرەتای ژیانمە کەسێک نیم لە کۆتایی تەمەنما بم بەڵام یەک دو ساڵێکی تر ئەژیم ئەخر ئەکرێت ژنێکی گەنج بەم سەرەتایەوە تا چەندێکی تر ئاوا بژی تا چەندێکی تر ئەم کۆڵە قورسە بەسەر شانیەوە هەڵگرێت و بیبا لەگەڵ خۆیا بۆ کوێی بەرێت؟ خاتون گیان هیچ کات بیرت لەوە کردۆتەوە ئایا کۆتایی هێنان بە ژیانی خۆت چارەسەرە؟ نا هەرگیز هەرگیز چارەسەر نییە بەڵام پێم بڵێ چی بکەین ئێمە و ئەو سەدەها ژنانەی کە ڕۆژانەیەتە مێشکمانەوە کە هیچ حەلێک نەماوە کی ئەم قورساییانەمان کەمێک کەمێک سووک ئەکات چی بکەین کێ کێ ئەم دەستەمان ئەگرێت ئەمە ئەوە ناکا کە ئێمە کەسێکی بێتوانین ئەمە ئەوە ناکات ئێمە بەهێزین بەڵام ئەو کاتێک کە هەموو هێزەکانت لێ ئەسەنرێتەوە چی؟ خاتوونی ئازیز طبعا ئەم بەسەرهاتەی کە بەڕێزە باسە کرد لەوانەیە چەندین ژن ئێستا گوێی لە ئێمە بێ چەندین ژن لە هەمان حاڵەتی تۆیا بێ بەڵام ئێمە زۆر جار کاتێک کە بیر لە ژیانەکەینەوە کاتێک کە بیر لەو ناڕەحەتیان ناکەین کە بەسەر هەر یەکەمانایەت قسەیەکی زۆر زۆر بە قوتت کرد کە وتت ژنێک ئەبێ بە دڵی هەمووان بێت یعنی من ئێستا هەر بە و پیاوانە ئەڵێم کە ئێستا گوێیان لێمانە لەم بەرنمەیە یعنی ژنێک ئیتر کە ئەمە پشت و پەنای نەبوو لە ماڵە باوکیا پشت و بەنای نەبوو تر تۆ ئامادەی هەموو شتێ بەرامبەری بکەیت بەس لەبەرەوەی پشت و پەنای نییە یعنی ئەمە ئەمە یەکێکە لەو کێشانەی کە زۆرینەی ژن لە کاتی ڕاوێژکاریەکانیان ئەمە ئەڵێن ئەڵێن کاتێک کە دایکمان یا ماڵی باوکمان پشت و پەنامان نین و پشتمان ناگرن ئیتر مێرد بە هەوەسی خۆی چی بوێت ئەیکا. مامۆستا تریفە ژنێک هەموو دونیا دوژمنی بێت ئەتوانێت زاڵ بێت بەسەر خۆیا ئەتوانێت سەرکەوتنەکانی هەنگاو لە دوای هەنگاو بەدەست بێنێت بەڵام ژنێک باوکی برای هاوسەرەکەی ئەژنۆی بشکێنن ئەزانی ژن باکی بە هیچ کەسێکی تر نییە بەس ئەمانە پشتیوانن بۆ ژن بەڵام ئەی کاتێک کە کە نەبێ؟ هەموویان درگاکانیان لێ داخستیت ئەو کاتە ڕوو ئەکەیتە کوێ؟ یەعنی دائیمەن بیر لەوە بکەرەوە. ئەوە جاری پێشووش باسمان کرد لە بەرنامەیەکی ترا ئەمە بۆ هەموو ژنان نەک هەر تەنها بۆ تۆ بۆ هەموو ئەو ژنانی کە گوێمان لێمانە کە دەرگایەکە لەسەر داخرێ خوای گەورە چەندین دەرگای ترە بۆ ئەکاتەوە دائیمەن گومانی باشت هەبێ بە خوای گەورە یعنی زۆر جار من باسی ئەو شتانە ئەکەم ئەڵێم ئەڵێم کاتێ ئافرەت هەموو دنیا دژی بوون هەموو دەوروبەرەکەی دژی وەستان بیر لەوە بکاتەوە کە خوای گەورە لە پشتێتی کە هەموو ئەم ناڕەحەتیانە تێئەپەڕێ هەمووی تێئەپەڕێ چونکە چەنەها کەسمان بینی بەرگەی گرت کاتێک کە بەرگەی گرت دوایی سەیرەکە وردە وردە ناڕەحەتیەکان تێپەڕین وردە وردە ئازارەکان نەمان ئەوەنە زاڵ بوو بەسەر ئازارەکانی خۆیا وای لێ هاو کەسێکی زۆر زۆر بەهێز بوو دوو مناڵت هەیە دوو مناڵی جوانت هەیە تەمەنیان چەند بوو ئەگەر پێمان بڵێیت؟ حەوت ساڵ و سێ ساڵ. حەوت ساڵ و سێ ساڵ کچن یان کوڕن؟ کچن. کچن. یانی تۆ جارێ کاتێک کە بیر لە کچەکانی خۆتەکەیتەوە تۆ ئەبێ ئەمانە هەمووی ببێ بەوانەیەک بۆ تۆ کە تۆ پشت و پەنابی بۆ کچەکانت بۆ کچەکانت سبەینێ کچەکانت گەورە ئەبن دوور با دوور با ئەم دایکە شتێکی لە خۆی کردبێ ئەو کچانە ئەو کچانە چۆن گەورە ئەبن ئەو کچانە چی جوابی کۆمەڵگە ئەیەنەوە کە گەورە ئەبن ئەزانین دواتر کۆمەڵگە ئیشەکان لەسەر قورسترەکە بەردەوامەیان کا بە قوربانی بەردەوام ئەڵێن دایکت چی چی لە خۆی کرد یعنی کاتێک کە بیر لە کچەکان تەکەیتەوە ئەوەت بۆ دەرەکەوێت کە تۆ بێ زۆر بەهێزتر بی ئەبێ لە ئێستات زۆر زۆر بەهێزتر بی چونکە تۆ بێ ببی بە پشت و پەنا بۆ ئەو کچانەت تۆ پشت و پەنایان بە ئەو کچانە گەورە ئەبن کیان هەیە ئەو کاتە تۆ ئەبێ ئیش لەسەر خۆت کەی کە بەرگەی ئەم ئازارانە زۆر زۆر بە زیاتەوە بگری باوک پشتت ناگرێ برا پشتت ناگرێ هاوسەر بەو شێوازەیە لەگەڵت لەوانەیە ماڵە باوکێکیشت نەبێ کە بچیتەوە بەڵام تۆ ئەبێ بیر لەوە بکەیتەوە ئەی خۆم ئەی کەسایەتی خۆم ئەی باشە ئەگەر خۆم لەناو بەرم چیم دەسەکەوێ جگە لەوەی کە قسە و باسی خەڵکیش زۆرتر ئەبێ و زیاتریش ئەبێ ئەی جگە لەوەش کە ئەم دنیا و ئەو دنیاش تەڕوا ئێ تۆش لە سەرەتایە وتت من ژنێکم حەز بە ژیانەکەم حەزەکەم بژیم حەزەکەم خۆش بژیم جا لەبەرەوە زۆر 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 بەهێز بە ئیش لەسەر کەسایەتی خۆت زۆر زۆر بکە بەرگەی ئەم ئازارانە بگرە هەموو جارێ بە خۆت بڵێ ئاوا دەستخەرە سەر سنی خۆت و بڵێ تێ ئەپەڕێ دەستخەرە سەر دڵت بڵێ تێ ئەپەڕێ دڵنیاش بە دڵنیا بە تێ ئەپەڕێ ئەم ناڕەحەتیانە دڵە بە کچەکانە خۆش بێ. زۆر جار بە خۆم ئەڵێم من بۆ بەشە خۆشەکەی ژیان دروست بووم یان بۆ تاڵیەکەی بەس لەبەرئەوەی تەنیا ڕەگەزم ڕەگەزی مێیە تەنیا لەبەرئەوەی ئافرەتێکم. ئەبێ ئافرەت بوونی خۆت جوانی لێ دەربێنی جوانی خوای گەورە جوانی بە تۆ بەخشیوە خوای گەورە زۆر شتی بە تۆ بەخشیوە ئێمە زۆر جارەها لە ژیانە بیر لە ئازار و ناڕەحەتیەکانەکەینەوە تەرکیزمان لەسەر ناخۆشیەکانە کە لە ژیانمانە هەیە بەڵام نابینی کە خوای گەورە چەندین شتی جوانی بە تۆ بەخشیوە دوو کچی جوانی بە تۆ بەخشیوە. خۆت کە لە خوا بەزیابێ کەسایەتیەکی زۆر زۆر باش تا ئێستا بەرگەت گرتووە کە تا ئێستا بەرگەت کردبێت لە ناو ماڵێکا کە دایکی خۆت نەبووە لەگەڵ دایکی خۆتا گەورە نەبووی تۆ هەر بێ ئەمانە بیر لەمانە بکەیتەوە ئەی کچەکانت کچەکانت ئەی سبەینێ لەگەڵ دایکی خۆیانا گەورە نەبن هەمان سیناریۆ بەسەر کچەکانی خۆتا بێتەوە. کەواتە ئەمانە وات لێ ئەکا کە ئەبێ بە پاڵنەرێکی بەهێز بۆ تۆ کە بمێنیتەوە لە ژیانا. ئەبێ ئەمانە وا لێ بکا پاڵنەر بێ، پاڵنەر کە وا بکا تۆ بمێنیتەوە لە ژیانا، بەرگەی هەموو ناڕەحەتیەکان بگری و دڵنیاش بە کە تێ ئەپەڕێ.